فرمانگەی ئاوی کەرکووکیش رایگەیان دانانی ئەو پێوەرە دەبێتە هۆکارێک بۆ ئەوەی هاوڵاتیان کەمتر ئاو بەفیڕۆ بدەن و ئەو پارەیەشی لێیان وەردەگرێت با پێی ئەو بڕە دەبێت کە بەکاریان هێناوە. هاوڵاتیانیش با گرنگەوە دەڕواننە ئەو هەنگاوە و پێیان وایە ئەو کارە لە بەرژەوەندی هاوڵاتیان و فەرمانگە حکومیەکانیشدایە. سیستەمی وەرگرتنی پارەی ئاو لە هاوڵاتیانی کەرکووک دەگۆڕێت و جگری بەڕێوەبەری فەرمانگەی ئاوی پارێزگاکەش ڕایدەگەیەنێت. سیستەمە نوێیەکە دەبێتە هۆی دادپەروەری لە دابەشکردنی ئاو بەسەر هاوڵاتیان. ئەماوێ ڕای کەمکردنەوەی بە فیڕۆدانی ئەو سەرچاوە گرنگەی ژیان لەلایەن هاوڵاتیانەوە. چەند ساڵە ئێمە نووسراوەکەین بۆ بەغدا بۆ ئەوەی سیستەمی پارە وەرگرتن لە خەڵك بگۆڕدرێت بە بڵێنە نیزامی موسەقەفاتەوە بۆ پەیوەر یان بڵێن سەعاتی ئاو لە ماڵان دابنرێ، هەم ئەبێتە هۆی جۆر عەدالەتێک لە دابەشکردنی ئاوە، بە هەمان شێوە ئەبێتە هۆی ئەوەی کەوا ئاو کەمتر بەفیڕۆ بدرێت. تاکو ئێستا 8000 پێوەری ئاو گەیشتوونەتە پارێزگای کەرکووک، کە خۆی پێویستی بە زیاتر لە 100000 پێوەر هەیە. جیهان ئیبراهیم ڕایگەیان لە ساڵی نوێوە دەست دەکرێت بە جێگیرکردنی پێوەرەکان لە ماڵاندا. لەگەڵ ئەوەی کە چەندین ساڵە ئێمە داواکەین، بەڕاستی ئێستا گەیشتووە ئەو سەعاتانە، بەڵام بە عەدەدێکی کەم گەیشتووە، نزیکەی 8000 سەعات گەیشتووەتە ئێمە لە کاتێکا کە لە 100000 بەسەرەوە ئێمە مشتەرکمان هەیە و ئاو وەرەگرن. بە هەر حاڵ ئێمە لە ساڵی 2015 دەسەکەین بە دانانی ئەو سەعاتانە. جێگیرکردنی پێوەری ئاو لە ماڵاندا لەلایەن هاوڵاتیانیشەوە پشتگیری لێ دەکرێت و ڕایدەگەیەنن دانانی پێوەرەکە دەبێتە هۆی بەفیڕۆ نەچوونی ئاو. پێم خۆشە سەعات دابنرێ بۆ ئاو، ئاوەکەمان بەفیڕۆ نەڕوە. دانانی سەعات زۆر شتێکی باشە بۆ ماڵاندانێنن. ماڵ هەیە دوو بەلوعە سێ بەلوعە هەیە لە بەلەژ ئاو ڕوە. ساڵانە کەرکووک ڕووبەڕووی گرفتی کەماوی دەبێتەوە. چاوەڕوانیش دەکرێت لەم ساڵدا کێشەکە قوڵتر ببێتەوە بەوەی کە ژمارەیەکی زۆر ئاوارەی شارەکانی دیکە ڕوویان لە کەرکووک کردووە و پلانەکانی ساڵی 2014 بەڕێوەبەرایەتی ئاویش بەهۆی پەسەندنەکردنی بودجەوە نەچوەتە بواری جێبەجێکردنەوە. لەو پرۆژانەش تەواو نەبوونی پرۆژەی ئاوی دووی کەیوان کە سەرباری تەوابوونی وادەکەی تاکو ئێستا لە 165 کارەکانی تەواو بوونە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. بەشێک لە هاوڵاتیانی کەرکووک سەرباری بەرزنرخاندنی هەوڵەکانی ئیدارەی کەرکووک لە ئاوەدانکردنەوەی شارەکە